هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە کۆتایی مانگی نۆی ئەمساڵ بەڕێوە دەچێت و 38 هێز و قوارەی سیاسیش ناوی بۆ هەڵبژاردنەکان تۆمار کردووە و دەرگای هاوپەیمانێتی نێوانلایەنە سیاسیەکانیش چەند ڕۆژێکی ماوە. تا ئێستاش هیچ هێز و قوارەیەکی سیاسی هاوپەیمانێتی ڕانەگەیاندووە. ئەندامێکی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامیش دەڵێت پێناچێت هاوپەیمانێتی هەبێت، بەڵام ڕێککەوتنی سیاسی لە دوای هەڵبژاردنەکان با گرنگ دەزانن. هەموو خیارەکان مەفتوحن، لەوانەیە هاوپەیمانی پێک بێنن، لەوانی پێچیشنێنن هەر لایەنە و بەتەنیا دابەزی. بەڵام لە سۆنگەی ئەوەوە کە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان ساڵەهای ساڵە دەسەڵاتیان قۆرق کردووە و بە شێوێکی خراپ حکومڕانی هەرێمی کوردستان دەکەن، بۆیە زۆر گرنگە ئەگەر بێت و هاوپەیمانیەک پێک بێ لە بەرامبەر ئەم دوولایەنە دەسەڵاتە بۆ ئەوەی بتوانن بە شێوەیەکی باش دەنگی خەڵک بەدەست بێنن و حکومڕانی هەرێمی کوردستان بکەن. ئەگەر لە ئێستاشدا پێش هەڵبژاردن هاوپەیمانی نەکرێ، خۆ دەتواندرێ دوای ئەوەی کە دەرچوون لە پەرلەمان لە حکوومەت هاوپەیمانی بە یەکەوە بکەن. ئەندامێکی جواتی بزوتنەوەی گۆڕانیش لەبارەی هاوپەیمانێتی لایەنە سیاسیەکان ڕایگەیاند لە ئێستادا بەرەی هاوپەیمانێتی پێویستیەکی گرینگە و ئەگەر پێش هەڵبژاردنەکانیش ئەو بەرەیە دروست نەکرێت، ئەوا دوای هەڵبژاردن چەند هێزێک هەن کە هەمیشە لە بەرەی گەلدا دەمێننەوە و لەو پێناوەشدا قوربانیان داوە. دوو بەرە دروست بووە، بەرەیەک کە بەرەی گەلە لەو هێزانی ئێستا کە بە ئەنجامی هەڵبژاردنەکانی بەغدا ڕازی نەبوون، بەرەکەی تر بەرەی یەکێتی و پارتیە کە بەرەی دژ بەگەلن، بەرەی وابەستەن، بەرەی دیکتاتۆریەتن، زیاتر ئاعتماد لەسەر هێزی دەرەشی دەکەن، لەسەر پارە دەکەن، لەسەر چەک و لەسەر هێزی جاسووسی خۆیان دەکەن. پێویستە هاوپەیمانێتی بکرێ، هاوپەیمانێتی مەرزنی ئەو هاوپەیمانێتیە یەکلیستی بێ. گرنگ ئەوەیە نیەتێکی پاک هەبێ ئەو هێزانەی کە خۆیان لە ئۆپۆزیسیۆندا دەبیننەوە یاخود لە بەرگی ئۆپۆزیسیۆندا دەبیننەوە ئەو ڕبگەن ئەوە قەناعەتەی کە یەکریز بن. ئەگەرچی لە هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراقدا ساختەکاریەکی زۆر لەلایەن یەکێتی و پارتی ئەنجام درا، بەشێک لە چاودێرانی سیاسیش دەڵێن یەکێک لە ئامانجەکانی دەسەڵات سارکردنەوەی خەڵکە لە هەڵبژاردنەکانی هەرێم. بەڵام ئەوەی گۆڕان و کۆمەڵ دەیڵێن بەردەوامی و کۆشکردنە لە پێناو دوورخستنەوەی یەکێتی و پارتی لەو گەندەڵیەی چەندین ساڵە ئەنجامی دەدەن و دەشڵێن بۆ هەڵبژاردنی داهاتوو گەرم و گورتر دێنە مەیدان و ئەوەی لە ڕابردوش بەرامبەریان کراوە دەرسی لێوەردەگرن و ڕێگە نادەن دووبارە ببێتەوە. ئاراس عەزیز، کەناڵی پێام، هەولێر.